ڕەحمەتی خوا لە کاک ئەحمەدی موفتی زادە بێ، جارێ بە تەڵەبەکانی ئەڵێ ئەگەر کەسێک بێ لەم مەجلیسا جوێنێ بە من بدا ئێوە چی لێ ئەکەن؟ ئەڵێ قوربان چۆن لێ قەبوڵەکەین؟ ئەڵێ ئەزانن ئەگەر ئێوە هەستن لێی بدەن، ئەگەر هەستن قسەیەکی زیاتری پێ بڵێن هەمووتان گوناهبارە بن، چونکە لە یاسای ئەم دینەی ئێمەیە زیادەڕەوی نییە با زوڵمیشی لێ کرابێ. ئەو پەڕەکەی ئەوەیە کە ئەمە مافی منە خۆم بۆ خۆم هەمان قسە بەو ئەڵێمەوە یانە ئەوەتا عەفوی ئەکەم هیچ کەسێکی تر بۆی نیە موداخەلەکە لەو مەسئلە. سەری ئەو فەهمە عەمیق و تێگەیشتنە لە بابەتی مشاجەرە و لێک تێگەیشتن لەگەڵ یەکترا. ئێمە جاری وا هەیە لەوە ئەچێ من مەلایەکم خۆشەوێ کەسێ قسەی بەرامبەر ئەکا، قسە بەرامبەر بە خۆی و باو باپیری ئەکەم تەنها لەبەرئەوەی بە مەرجێ ئەمە مافی تۆ نییە لە شەریعەتە. هەموو قسەیەکی تۆ لە بەرامبەرا تۆ عقوبەی لێ وەرەگری ئەگەر دەوڵەتی موسڵمان هەبێ. بۆیە زۆر کات ئێمە شیاوی دەوڵەتی ئیسلامی نین کە یاساکانی بەسەرمانا جێبەجێ بکرێ. زۆرێک لەو ئیختلافانە کە هەمانە ئەگەر دەوڵەتی موسڵمانان و عومەری کوڕی خەتاب ئێستا بگەڕێتەوە دارکاریمان ئەکا لەسەری. چونکە جێگەی ئیختلاف نییە کاتێک کە ئێمە پەلاماری یەکتر ئەدەین ئەهلی مزگەوت لەگەڵ یەکا خراپ، باوک و خێزان و ماڵ ئوسرە لەگەڵ یەکا خراپ. پەیوەندەکانی نێوان باوک و مناڵ خراپ، موسڵمانان نازانن لەگەڵ یەکترا چۆن مامەڵەکەن.